سوڕەتی بەقەڕە ئەگەر لەبەری کەی یا ڕۆژانە بیخوێنی بەرەکەتە بۆ ماڵ. سبحان اللە واللەهی بەرەکەتە بەو خوایە ئەمە بە تەجرەبە خۆم بینیومە یانی هەر جارێ لە خەتمەی قورئانەکەما کە لە ماڵەوە حەزەکەم هەموو کاتێک کە خەتمەی قورئان بکەم جارێ سوڕەتی بەقەڕە لە ماڵەوە بخوێنم یعنی کەم جار و لە ناو سەیارەیە یا لە شوێنەکان یان لەو شوێنانی کە من دەوامی لێکەم سوڕەتی بەقەڕە خوێنم زۆربەی کاتەکان حەزم کردووە سوڕەتی بەقەڕە لە ماڵەوە بخوێنم. یەکەم، وتمان هەڵگرتنی سوڕەتی بەقەڕە و لەبەرکردنی و خوێندنی بە بەردەوامی بەڕەکەتە، یەعنی بەرەکەت لە ماڵەوە ئەبینیت، ئەسەرەکەی بەسەر ماڵ و مناڵتا ئەبینیت، بەسەر ڕزقتا ئەبینیت. ئەمە یەکەم. بەڵام وترکها حسرە، هەر کەسێکیش واز لە سوڕەتی بەقەڕە بێنیە یا لەبەری نەکا یا نەیخوێنێت حەسرەتە. حەسرەت یەعنی چی؟ یەعنی پەشیمانی، پەشیمانی لە دوایە. یەعنی ئەوەندە بەرەکەتێکی گەورەیە هەر کەسێک سوڕەتی بەقەڕە ئاوا بە بەردەوامی بیخوێنێ یا لەبەری بکا یا لە ماڵەکەیا سوڕەتی بەقەڕە لێبات فەرمووی ولا تستطیعها البطلە یەعنی السحرە تەنانەت ساحیرش ناتوانێ کاریگەری لەو ماڵی تۆ دروست کات واتا ئەگە سحریشت لێ بکا بە ئیزنی رب العالمین سحرەکە کاریگەری نابێت ئەوە سوڕەتی بەقەڕە ئەوەنە بەرەکەتی هەیە بۆیە هەوڵبەن گەنجان خوشکان بەپێی توانا سوڕەتی بەقەڕە لەبەر کەن ولقد یسرنا القرآن للذکر فهل من مدکر لە سوڕەتی فاتیحاوە تا سوڕەتی ناس خوا بۆمانی ئاسان کردووە بەڵام هەنگاوی بۆ بنێ بەس هەنگاوی بۆ بنێ ڕۆژی یەک ئاەت لەبەرکە بە ئیزنی خوای پەروەردگار ناگاتە ساڵێ تۆ هەموو بەقەڕە لەبەرەکەیت ڕۆژی یەک ئاەت یەک ئاەت کەواتە ئەگەر تۆ دوای ساڵەکە سەیرێکی خۆت کەی سەیری نەتائیجی خۆت کەی ئەزانی چی بەرەکەتێ کەوتۆتە ماڵەکەتەوە چی بەرەکەتێ کەوتۆتە ڕزق و ماڵەکەتەوە. ئەمە وەسیلەی دووەم. ئەگەر هەر نەتوانی سوڕەتی بەقەرە بخوێنی بڵێی بەخوا زۆرە چی بکەم؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی من قرأ بالآیتین من آخر سورة البقرە فی لیلة کفتاه رواه البخاری. ئەفەرموێت، هەر کەسێ دوو ئایەتی کۆتایی سوڕەتی بەقەڕە بخوێنێت، آمن الرسول بما انزل، هەتا کۆتایی، ئەفەرموێ، کفتاه، ئەوە بەسێتی ئەو دوو ئایەتە. مانای چییە بەسێتی کفتاه؟ یانی خوای پەروەردگار ئەیپارێزێ لە هەموو شەڕێک، لە هەموو شەیاتینێک.